مکتبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و چەندەمێکی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ نوێنرانی یەکێتی لە دەمدەستگاکانی کەرکووک و پێشمەرگە دێرینەکان و کەمەندەبانی سەنگەری شاری کەرکووکدا باس لە بەردۆخی عێراق بە گشتی و کەرکووک بە تایبەتی کرا و تاکید لەسەر خزمەتکردنی زیاتری کەرکووکیەکان کرایەوە لە سەرجەمبوارەکاندا هەروەها ڕۆڵی پێشمەرگە دێرینەکانی سنووری کەرکووک بەرز نرخێندرا کە چۆن لە پێشوودا خەباتیان کردووە و باچەکەکانیان بەرگریان لە کەرکووکیەکە کردووە پێویستە لە ئێستاشدا لە ڕێگەی دەنگدانەوە درێژە بە خەبات بدەن و کەسانێک هەڵبژێرن کە بەرگری لە کەرکووکیەکان بکەن و خزمەتی پێویستیشیان پێشکەش بکەن ئاسۆ مامەند ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ هەریەک لە ڕزگار عەلی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و سیروان چۆخانزم و وەستا ڕەسوڵ و خالی شوانی و ئاڵە تاڵەبانی ئەندامانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان کۆبنەوەیکی بەرفراوانیان لەگەڵ سەرجەم بەرپرسانی یەکێتی لە دامودەستگا حکومی حزبەکانی کەرکووکدا ئەنجامدا و تێیدا باز لە بارودۆخی عێراق بە گشتی و کەرکووک بە تایبەتی کرا هەروەک تەئکید لەسەر خزمەتکردنی زیاتری کەرکووکیەکان کرا لە سەرجەمبوارەکاندا پێپرسراوی مەڵبەندی دوورێ خستنی کەرکووک تاکیدی کردەوە کە وەزارەتە پەیوەندیدارەکانی حکومەتی فیدرال هاوکاری پێویستی دامودەستگاکانی کەرکووک ناکات و لە هەندێک جاریشدا کێشە و گرفتیان بۆ دروست دەکات لە بەشێکی تری کۆمەڵەکەدا ڕزگار عەلی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان وتی سەرەڕای ڕێگریەکانی حکومەتی فیدرال لە ئاودانکردنەوەی پارێزگاکەدا بەڵام ئیداری کەرکووک بەردەوامە لە پرۆژە خزمەتگوزاریەکان بۆ دانیشتوانی پارێزگاکە بەبێ جیاوازی لە بەشێکی تری کۆمەڵەکەدا هەریەک لە سیروان چۆخانزم و وەستا ڕەسوڵ و خالی شوانی و ئاڵە تاڵەبانی ئەندامانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان وتیان پێشکەش کرد و تەکیدیان لە ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک کرد و تیشیان خستە سەر گرنگی پرۆسەی هەڵبژاردن کە کۆڵەکەیەکی گرنگی سیستەمی دیموکراسیە لە هەر وڵاتێکدا بۆیە بەگرنگی یانزانی کە هەڵبژاردن لە کەرکووکدا ئەنجام بدرێت بۆ ئەوەی مافی بڕیاردان بۆ هاوڵاتیانی کەرکووک بگەڕێتەوە بۆ دەستنیشانکردنی ئەو کەسانەی کە خۆیان بە شیاوی دەزانن بۆ بەرگری کردن لە مافەکانیان هەر لە بارگای مەڵبەند ئاسۆ مامەند ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و لێپرسراوی مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووک و ڕزگار عەلی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و خالی شوانی ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان لە بارگای مەڵبەند کۆبنەوەی شیر بەرفراوانیان لەگەڵ پێشمەرگە دێرینەکانی شاری کەرکووک و کامەندامانی سەنگەردا ئەنجامدا لە کۆبنەوەکەدا ئاسۆ مامەند ڕۆڵی پێشمەرگەکانی تیپەکانی 21ی کەرکووک و 25ی خەڵخاڵان و 51ی گەرمیان و 57ی سەگرمەی بەرز نرخان لە هێرشکردنە سەر مۆڵگەی دوژمنان و چۆکدادان بە باسیەکان و وتی ئێستا خەباتمان گۆڕاوە و دەبێت لە ڕێگەی دەنگدانەوە درێژە بە خەباتمان بدەین و وا بکەین چۆن لە پێشوودا سەرسەختانە بەرگریمان لە مافی کەرکووکیەکان کرد لە ئێستاشدا و لە ڕێگەی دەنگدانەوە وا بکەین کەرکووک هەر بەسەوزی و سەربەرزی بمێنێتەوە پاشان ڕزگار عەلی وتی لە شۆڕشی نوێی گەلەکەماندا هەمووان بەشدار بووین لە خەباتی چەکداری و خەباتی پارتیزانی بۆ پارێزگاری لە خاچی کوردستان وتیشی مایی سەربەرزیە بۆ ئێمەی کەرکووکی کە بستێکی خاچی کوردستان نەماوە خوێنی پێشمەرگەی دێنەڕژاوێت بۆیە مافی خۆمانە پارێزگاری لەو سەرکەوتنانەمان بکەین و وەک چۆن لە ڕاپەڕین و لە پرۆسەی ئازادی عێراق پێشەنگ بووین لە هاتنەناوەی کەرکووک و بەرگریکردن لە کەرکووکیەکان پێویستە بەردەوام بین لەو خەباتەمان و لە ڕێگەی دەنگدانەوە بیسەلمێنین بۆ هەمووان کە کەرکووک قەڵای سەوزی یەکێتیەکانە و هەر بەسەوزیش دەمێنێتەوە دواتر پێشمەرگە قارەمانەکان سکاڵا و ڕەخنە و پێشنیاری خۆیان بە ئازادانە دەربڕی هاوپەیمانی کوردستانی لە ئەنجومەنی نوێنرانی عێراق داوە دەکا و شێوەی پارێزگای بەغداد کە لە کۆبنەوەی یەکی یەم مانگی ئەنجومەنی وەزیران بڕیاردرا سەرجەم و خانوانەی بە زیادەڕۆیی دروستکراون تا بۆ بکرێت ئەو بڕیارە شاری کەرکووکیش بگرێتەوە ئاماژە بۆ هەژدەکان شۆفێنیەکان کە لە کاتی گفتوگۆکانی قانونی هەڵبژاردنی کەرکووک هەوڵدەدەن لابردنی ئەو گەڕەکانی تاپۆیان نیە بکەنە مەرجی خۆیان